عزیزان سلاوتان لێ بێتووم کاتتان خۆش من هێرۆ زەنگەنە بەرنامەی ئەم هەفتەی زاڵی داهێنانتان پێشکەش دەکەم بەرنامەی ئەم هەفتەیەشمان بە راپۆرتێکی پەیامنێرمان دیار جەمال لە هەولێرەوە دەست پێدەکەین دەزانین مرۆڤەکان جیاوازن و هەر یەکە و خولیایەکمان هەیە بۆ نمونە هەندێک چێژ دەبینن لە وێنە کێشان هەندێکی تر چێژ دەبینن لە کتێب خوێندنەوە یاخود گۆرانی وتن یان وێنە کێشان هەر یەکە و خولیای شتێکمان هەیە بەڵام بە هەر حاڵ کاتێک ئەم خولیایە بە کۆمەڵ پێکەوە ئەم کارە دەکەین پێم وابێ چێژی زیاتری لێ دەبینین جا لە شاری هەولێر بۆ یەکەم جار زیاتر لە 200 وێنە کێشی ناوچەی جیاجیاکانی هەرێمی کوردستان پێکەوە بەشداریان کرد لە کێبڕکێیەکی دروست کردنی وێنەیەکی ژینگەی کوردستان ئەمەش وەک هاندانێک بوو بۆ ئەوەی خەڵکی زیاتر خەمخۆری ژینگە بن بێجگە لەوانش کە بەشداری وێنە کێشانەکە بوون بە سەدان کەسی تریش لە فامیلی مۆڵی هەولێر کۆبوو بوونەوە بۆ تەماشاکردنی ئەمان ئەو پێشمەرچی هونەریە شێوەکاری ڕێکخرا وێنە وەکو لە شێوەی سەمپۆزیۆمە بەڕاستەوخۆ ئێمە وێنەیەکمان پیشانداون کە دیمەنێکی سروشتە کۆپی دەکەنەوە بابەتەکە هەم پەیوەندی بە وەکو چاڵەچێکی هونەری کە ئەو شێوە چاڵەچە هونەریانە لە شاری هەولێر زۆر زۆر کەمە بەو شێوەیە گەورەی نەکرایکە زیاتر لە 200 کەس بەشداری بکە لە یەک وەخت یەک وێنە بەڕاستەوخۆی بچێشن لە هەمان کاتیشدا هۆشیاری بابەتی ژینگەیە ئێمە هەوڵماندایە بەشێک بین لەو پرۆسە هۆشیاریە کە خەڵک بەرەو بابەتی ژینگە هۆشیار بکرێتەوە وەکو بابەت ئەمڕۆ بابەتی سروشتیان بۆ ئێمەداناوە کە هەموو کەسێک یعنی بێ ڕەخنەیی کێشێت کێشەیان لەسەرینی هەموو وێنە کێشێک ئەبێ بە ئەزموونی سروشدا تێپەڕێ خودی خۆم خەریکی پۆرترێتم زیاتر ئیشی پۆرترێت ئەگەم لە سروشت کەمێ دوورم فیگەر و ئەو شتانە ئاکێشم لە منداڵیەوە ئەو بەهرێم هەبوو یعنی لە هیچ شوێنێک خۆم فێر نەکردووە زۆر پرۆفیشنال نیمە لەبەر ئەوەی لە لاین هیچ کەسەکە خۆم فێر نەکردووەیان بسمە پەیمانگەی هونەرە جوانەکان باوەڕم بەوە نییە کە کەسێک فێرت بکاتن چونکە زۆر هونەرمەندی بەناوبانگمان هەیە کە ئێستا تابلۆکانیان کە سەعرێکی خەیاڵیان هەیە هەمووی لە هۆکارێکەوە فێر بووکە من ئەو کەسێکە معزی بم پێی فەریدا کاهلۆ بووکە بەهۆی ئەو نەخۆشیەوە تووشی بوو دەستی دا وێنە کێشان هیچ کەسێک فێری نەکرد لە وێنەی قاچی خۆیەوەڕا دەستی پێ کرد و ئێستاش وێنەکانی کە چەند گران بەهان چەند سەرنجڕاکێشن ئێمە دەمانەوێت ئەوە بڵین سروشتی کوردستان تەنها بە کارگوزاری و خزمەتگوزاری پاک نابێتەوە پێویستی بە ڕۆشنبیریە ڕۆشنبیری لە ناو تابلۆیەکانمان ڕۆشنبیری قسەکردن گۆرانی مۆسیقا من ئەگەر بێت و لەگەڵ درەختێک کە ماچەیەک بژەنم باوەڕ کە ئەو درەختە لە من زیاتر ئەو ڤیتامینە وەردەگرێت جوانتر دەبێت جوانتر گەشە دەکا ئەوە قسەی من نییە ئەوە قسەی ڕوئیای هەموو عالیمەکانە کەواتە پێویستیمان بەو تابلۆیانە هەیە ڕەنگڕێژی بکەین ڕەنگەکان جوانتر بکەین کە ئێمە دەڵێن پێکەوە ژیان لە ناو ڕەنگانەیە کە ئێمە دەڵێن خۆ یەکتریمان خۆش بێت لە ناو ڕەنگەکان یەکتریمان گرافیک دیزاین یەکێکە لە قۆناغا سەرەتایەکانی هونەری شێوەکاری کە هونەرمەندان بە چەند مادەیەکی جیاواز دوای سکێچکردنی وێنەکان ڕاستەوخۆ دەیخەنە سەر کاغەز هونەرمەندێکی لاوی شێوەکاری هەڵەبجەش پێشانگایەکی بە هونەری گرافیک دیزاین کردۆتەوە با پێکەوە لێر بڕوانین نیار هونەرمەندێکی لاوی هەڵەبجەی و سەرقاڵی کارکردنە بۆ کردنەوەی پێشنگایەکی شێوەکاری بە هونەری گرافیک دیزاین وێنەکان لەسەر مادە جیاوازەکان سکێش دەکات و دواتر بە تەکنیکی گرافیک دیزاین چاپیان دەکات ئێستا ئێمە ئیمڕۆ ئیشمان لەسەر پلاستی گلاس کرد لەگەڵ فومە پلاستی گلاسەکە کە ئیشی دسە پلاستی گلاس کەین سەرەتا فۆتۆکە یعنی لەسەر مادەی پلاستی گلاسەکە سکێچ یەکەین کە سکێچمان کرد دواتر بە قەڵەمێک کە تایبەتە بە هەڵکۆڵین لەسەر مادەی پلاستی گلاس هەڵیەکۆڵین ئەی ڕۆشێنین کە ڕۆشانمان فۆتۆکەمان بۆ دەرەکەوێت کە فۆتۆکەمان بۆ دەرکەوت ئەتوانین ئێمە بە بۆ ئەوی کە تەکید کەینەوە کە بزانین غەڵەتمان نەکردووە هیچ شوێنێکمان جێ نەهێشتووە فۆتۆکەمان مەزبووتە پێشەوەی چاپی بکەین پێویستەکە لایەتێکی لێ بدەین بۆ ئەوی بزانین مەزبووتە ئیشەکەمان ئەو تابلۆیانەی بە گرافیک دیزاین دروست دەکرێن زۆربەیان ڕەش و سپین پێویستە لە دووریشەوە سەیر بکرێن
گرافیک و هنرکانی تر نیه که بتوانی لنزیک و زیت سری فوتوکان بکیت اسایی رسمکان ببینی بلام هنری گرافیکی تابلوکه چند بید دو اوانی تابلوکه بید دو اوان اینجا سری فوتوکان بکیت بو اوی بواضحی بشیوهی که زور جوان و فوتوکان سر بکیت 22 تابلوی نیار آمدنو لپیشنگایی که شوکاری دن مایشی کردون که کاری لسر گرانوی میجوی هلبجا لکیمیا بارانو دوای کیمیا بارانو استا کردوه پیامی من لسر ام ایشانه اویه که من هاتون باو گنجی هلبجا یعن وانی که دروی هلبجن او بگینم که بس که باسی هلبجا کین بس او نیه که ناراحتی هلبجا ببینین خوشی شادی هیه لحلبجا برو پیش چون هیه لحلبجا هنرمندان ام شوازه لکاری شوکاری و تکنیککانی میار باوردی بازدکنو دلن توانی ویتی بباشی تکنیککانی گرافیک دیزاین جب جب کرد خوی اوی که اتوانید رسنایتی یان کلتور بپاریزید هنره دوائی سه سالی که ام تابلوانه اگر لشوی نکا بپاریزید اتوان با آسانی میجوی حلاب جب و هر کسی که بینر یعنی بجرنو نیار در توی کالجی هنرو چوار پیشنگای تایبتی کردوه تو لزیات لبیس پیشنگای هاوبشیش دا بجداری کردوه و خوی داله بیوی لرگی هنرو خزمتی شارکی بکر فرحان هورامانی دنگی امریکا حالب جا دوکچی ازیدی باز لنهامتکانی جیانیان دکن که تگل لای داعش دبن به بجداری دو جنی رزگاربوی دستی داعش بلگه فلیمی کچانی خور لدرهناری ریبردوسکی لحولیر نمایش کرا و پیامنری دنگی امریکا لنمایش کبو لویو ام راپورتی آماده کردوا ام هادن بندست کرن رواندن ایگرانم بینجیدم نکارش از دست داشت من پینج ساله سه هجده هزار و چهارده سات ما گردن چهاری هفته هزار و نوزده از خلاص بو او یعنی جیانه که گله که بزحمت بو لالوان هر پینج ساله نوعق نماش بزحمتی هکا من نده ما نديت هل روجك المدبوة صالك هل ساعتك المدبوة روج دنياها مقلقة طارب وأمل طاريك قلقة مزندبون الشاري هفده هزار ونوز دا أسكد مجيانا كانو دا أسنو روج التحرير بون معايلتي خودي مخلقي خودي بس هنقا أسهاتي مديتين جي مبرسا قلق كاسد خود كرن مبرسا قلق مروفات كرن تقوتنا ميا تكشتينا يا تونداينا يا هستيت وان البغداينا يا المقابر الجماعي دينا براستي يعني بين سال قلق انو حمرة كات تشتهمو بزحمتا بس تشتي هاري نخوشتر او بهنقا يعني حمرة مياز دا سال بي وكخون ما وخيال ما همو بين قد كرن همو يعني الروجة كده وندابلن وكو بلقى فيلم ما بيا خويا كرن كعالم زان بيت بسري ما هاتيا او تش معاناة بن مديتن براس ديجي يعني بريد روجا ذكرى دهيبو السر إبادة ازديارة السر جنسايدة ما ازديارة حتى نو از بينم براس ديجي بلقى فيلم قالا تشتكي يقنجا وامت محتاج ان هيش بينا تشي كرن اجبان برقى فيلم اجبر ده عالم زان بيت كاتش بسري ما هاتيا كاتش بسري ازديارة هاتيا وقتی هاتی نگرتن، ام 120 نفر هات نگرتن، اش گنده مپوام، مثلا مروفت من، و حتی نو پنجو چارجی مفقودن، چتکی جی نزانن، اما دیو گاری های نه، زب خو یکی شما بون کازی مال خور هاتی مگرتن، اش 6 سالا مامل دستی وانده، خلال 4 سالا پشتینگس خلاص بوم، 2024، پشتی ساعتیم جی از اشتاریت که در کتم، جبر من الطارية كده بون من الفنز ما الدجمني ده بون تش أنا ما كبت سري مانا إينان أم هاتن قاسم هاتن ملاتي خوا ملاتي ما
يعني شكرا لك جلقة سبيجي بشو هزيا ما تكر عملني فقدا قبول تكر مزنير ما تحادنا بما جلقة شمار خوش بك مالبات ما عملني فقدا قبول تكر أزهاتم من دوبراش خوك تكتر هبون خو أجي هنجي أكتشبهم تماني من بجم سيزة سال بدمي ساتم شمرة بزحمات بوك أزهاتم مداكو بابت خوانا ديتن كوبا بمن بسروشين حتى شاكين شي نزانم حتى استا شاكين نزانم من دبرا هنا براك شي منجي ينا خوش شلالا دماغي هيا بلغة فيلم ما كاتشن روجي نافاروكا سير جيانا نو كاتشن كوش دست دحش آزاد بين هاتين ولاتي خوا هاتين اف خلق خوا نیواروکا سر جیانوانیه جیانا خانی شم بردوام بکن آنه بلگه فیلم من صده سات بلگه فیلم سینما الهولاند در سینما درکت لکردستان دهوک فیلم فستیوال درکت چو فستیوال ناف نتوی یه جیهانه جی درکتن و وکی دیجی تلفزونا درکت اف بلگه فیلم جی هم سه سال لی مشتغول بین یعنی اجبر چی روکا اجبر که حساسیت که گله که مازن هبی حساسیت ویشتی چیه اجبر کو اف کچا اج دست دحشه هنگا کتین دست دحشه گوتنا دست دای نصر نامی سا دست دای نصر مجیه و سر رحی و و اف مروفه یعنی گله کی بچی کروین پشتی تن نافلات خوا و پشتی جیانا نوی دست پیده کن یعنی چاید کارن جیانا خانی آوا بکن او حس او یعنی او حساسیت اوه کو وصل من کر کو امدمه که دریش وی بلگه فلمی حاضریه وی بکن یعنی تقریبا سه سالم لی مشتغل بین سالانه ولکاتی پیگشتنی میوکان له هورامان جنان به شکل میوکان او شکدکنو وک شو چر بوزستان هلی دگرن بو شکرنوی میوکانیش پش به هیچ امریک نا بسنو لسر سربانی خانه باخکان یان پوش را دخنو میوکانی لسر دادنینو لبرتیش کی هتاودا او شکد بیتوا نزیرا برگی کی سختو شخاوی دا برو باخکی بریدکوت استا ورزی پیگشتنی هنجیره هنجیرکان لدارکان لیک راونه توا تا بشکان وشک بکرینو بشکی دیکشان با بازار بنرن هنجیره والله ایسا بدارکا و چینو یعنی هنو یعنی اوی بولت کردنو امیش ام سی سج با وشک کردنو ایتر جیوازی اوی ام پتوانه اولتی کیتو امیش سی سکان با وشک کردنو وشکی اکیتو ایتر اویشی باشه حالیان چینی و با فروشتنه ایسا با تاری ای فروشی دوای جاکرنوی هنجیرکان اوانی وشک دکرین لسر پوشی وشک را دخینو بچن جوری کی جاواز لد دکرین دبید بو ماوی دو روش لبر هتاو بمین نوا والله هنجیر لم ورزای زوره ایتر ام مانگی حوده تا مانگی هشت خریک کتایی مانگی هشت تیج هنجیر زوره لهو رامانا اوا وشکیانا کن اما دو روش سر روش لبر خورو ایتر اوا هل یگرینو اویتر اوانی تر یعنی دنایا. لپورتی جوری کی تایبتی و شکردنی هنجیره لهورامان کل زستان دا با آوی گرم خواه دکرت و لگل اردات یکل دکرت و خوی اندالن تامی کی فریشی هیا. والا ام لپورتا آوائی تر دایا دین لستر بردک تا ام چینه وش گبید چینه تر دین بامیلیا حتا ایکن بشش حال چین او کاتا ترها که وش گبو هر وکو هنجیره که دوری خوی ابینه امیز لازال هنجیره که چای خوشی اکین اتر امیز آردی پیو اکین و دوائی بچا قول لدتی اکین لازال هنجیره که بس شوچره دای انین ای خوی شوچره زستان لهورامان هنجیرو میوشو گویزو قیسیو برهمی زیاده باخکانه کلورزی پیگیشتنی میوکان هر لناو باخکان بمجوره وشک دکرینو با زستان حال دکیره والله ترى هنجير وش أكينو ما وش أكينو أم هنجيرة سان جوري هب هموي أو جورا هنجيرة أنا همو وش أكين أو شا هنجير ما نهيو أو قيسري ما نهيو أو كل كم لا ما نهيو أو كارزاني ما نهيو هر چند استا بوهین خوشی و باخکانی هورامان وک سالانی رابردو برهمیانیه بلان برهمی نوخوی هورامان لروی نرخو کوالیتی و کریاری تایبتی خوی هیه فرحان هورامانی دنگی امریکا هورامان
لمی وکانی هورامان و دچین شات وکانی آمریکا. لولاتی گرت وکانی آمریکا نزیکی همو شات وکان لکالیفرنیا برهم دهند. ولیش ربط امکار دکاتو، ام شات وانه هموی کد دکاتو. باشه و یکیش دیگه که هر کاتی شات وکان پیداگن ربط که کوین دکاتو. خوان براوو روبوتی چی دروست کردوه که دتوانیت به نرمیش لگلیه بکاتوه. روبوتکه به بکرهنانی هستوار و کامیرا پیگشتینی هر شلیچیک حال ده سنجینیتو لرگای قول چی روبوتی بر همه پیگشتوکان لیه دکاتوه به بیه زیانگیاندین پیهن. شلیک کان لخوار و بسر و پیدگن. بویا نوکی خوار و شلیک سود بیتوه لکاتک ده بشکی تری و سوزی ده منیتوه. لبروه ایمه دیاری دکین که کان بش لروی شلیک سورو چی با سوزی ده منیتوه. ایمه بشوی که از این زیکی صدانواتی سورو صداده سوز منده بید. او سا کاتکی گنجاو بولی کرنوه. ام روبوتا به تکره لهر ده چرکه یک ده شلیک چگلی دکاتوه. لماوی سه روش ده دتوانیت 8 هکتار شلیک لیب کاتوه. We don't want to touch the skin of the هرگیز نمانه دست لپیسی شلیک کم دین. اگر دستی لینه دین، پیسی نکین به جنگو، کرو، ویروس یا هشتی کیتر. هرچی یک بید ایم دست لشلیک کم ندین. تایبد مندی چی تری روباتکه اوی دتوانید لرگای امیر چی هلمجاو میرولی زیان بخش لام بات به بی اوی زیان با شاتو کم بگینید یا درمانی قرکری کیمیایی بکر بهینید. مات کنروی بر روبری نوچه یچگل بر همهینر نوخو یکانی سوزو و میوه دلید روباتکان گرم نبن و مندو نبن و کاری مروف نبن. As an industry, we are short on. من سالانه بنزیکی 15 بو 20 لصد پیستم به کارمندی زیاتره. بابتکا درکنی خلق نیه. بابتکا پرکنوی او شوینانه یه که تیدا خلقم کمه بو انجام دانی کارکن. کن روی دلید بو پری خوشحالیه و چاوره روبوتی کشتوکالی دستکاری کراوده کد که یارمتی درونه کردنی بر همکانی دیکش بدن. با راپورتی جانیا جولو حیدر کریم دنجی امریکا. بسی روبوت من کرد. عزیزان، استا روبوتکان کنگری روزنامه‌وانیش انجام دادن. با یکم جار لژنو کنگری که روزنامه‌وانی للاین نتوی گرتوکان و یکیتی نیو نتوی پیوندیکان و انجام دره که تیایده نو روبوت بجداریان تیدا کردو او کنگری بشک بول لطکی جیهانی جیری دست کرد با پشتیوانی کردن لامانجکانی نتوی گرتوکان با گشستندینی بردوام. اما کنفرانسی که تواو جیوازی نتوی گرتوکان لجنف تیدا نو روباتی پیشکوتو چالک راو به جیری دست کرد باسی رولی دهاتوی روباتکان و جیری دست کردکن با گیشتن به پیشکوتن و گش پیدانی بردوام لسر حسار کمان. کنفرانسی روزنامه‌وانی امرمان جیواز دبی چون که اوانی بجدارن اندامانی یکیتین یو دولتی پیوندیکانی نتوی گرتوکان نین بلکو نو روباتن. سوفیا یکی که لبجدار با سرکی کنی کنفرانس که اول جیهان در نوبانگی که زوری پیدا کردو و استا بالوزی پر پیدانی نتوی گرتوکانه بوده هنانی روبوت. باور موایا روبوتکان دتوانن بشوی که کلات رو کاری گرتر لمروف ری برایتی بکن ایما و کمروف لانگری و هست بسر مندازالا کلم پر نبردن بریاری دروست. امریکایی که کتر لروبوت هر پیش کوتوکانو پیوای گرم رو با وریایی و پرابجیری دست کر بداد دتوانید سودی لی ببینید. دبید وریا بین بلان بپروش و سیری توانای او تکنولوژیانه بکین لباشتر کردنی جیان لزور رووا. گریس روبوتی که کلبواری تندرستی گشه پیدراو. اموشگاری مروف دکد به چسباندنی یکسانی لکوملگاده. دتوانید دلنیابین یکسانی بدیدیت کات یک او یاسا و ریسانه جبجه دکرین که دبنهوی چسپاندنی ریز گرتن و یکتر قبول کردن و داد پروری. که روبوتی که بواری هنر و میوزیکا جخد لسر گرنگی پیشخصنی جیری دست کرده کاتوا لبواری هنر ده. باورم بسنور دار کردن نیا. باورم بدرفت هیا. بالا درفتی که نو گردون ورد بینوا و با یک و ام جیهانه بکینه گورپانی کیفو شادی من. رکر حسین، دنگی امریکا، واشنگتن.
لروبوتەکانی شو دەگەڕێنەوە بۆ مرۆڤ و هەستەکانی مرۆڤ. هەموو ڕۆژانێکی چوارشەمان یانەیەکی ڕاکردن لە نیویۆرک سەدان لەو کەسانە کۆ دەکاتەوە کە نەک تەنها هەوڵی ئەوە دەدەن وەرزش بکەن و تەندروستیەکی باشیان هەبێت، بەڵکو لەگەڵ ئەوەدا بەدوای دۆزینەوەی خۆشەویستێکیشدا دەگەڕێن. جا بەم ڕێگایە دەتوانن خەڵکی بناسن و زیاتر لێکش نزیک ببنەوە. ئەوان بۆ ماوەی 3 میل ڕادەکەن و پاشان بۆ بەسەربردنی کاتێکی پاش پێکەوە کۆ دەبنەوە. جوانی ئۆنلاین چەندین ساڵە شێوازێکی سەرەکی بووە بۆ بینینی هاوسەرە ڕۆمانسیەکان، بەڵام وا دیارە خەڵک لە شاری نیویۆرک واز لە ئەپلیکەیشنەکانیان هێناوە لە بەرامبەر ڕێگەیەکی نوێی ڕێخستنی جوان بە ناوی لانج ران یاخود یانەی ڕاکردن. بۆیە لە کۆتایی بەهاردا بڕیارمدا کە ئەپلیکەیشنەکانی جوان بسڕمەوە. هیچ سەرکەوتنێکم تێدا بەدەست نەهێنا و من زۆر خۆشحاڵ بووم کە لەم یانەیەدا بە شێوەیەکی دەگمەن و دڵخۆشکەرە چاوم بە خەڵکی کەوت. بەگری پلتفۆرمی بلیتی جیهانی ئیڤێنت ترایب چالەکیەکانی جوانی وەرزشی لە ساڵی 2022 بۆ 2023 لە سەرتاسەری وڵاتەکەدا بە سەدا 135 زیادی کردووە. یەکێک لە بەناوبانگترین گرتبوونەوەکان بۆ وەرزشوانان کە بەدوای خۆشەویستیدا دەگەڕێن ئەم یانەی ڕاکردنەیە کە هەموو ئێوارەی چوارشەمانێک لە پارکی واشنگتن سکوێر لە منهاتن کۆ دەبنەوە. تەنانەت یاسای جلوبەرگی خۆیانیان هەیە بۆ یارمەتیدانی ناسینەوەی یەکتر. کەواتە هەموو کەسێک لە میانەی نیویۆرک جلوبەرگی ڕەش لەبەر دەکەن کە تەڕادێک لە جلوبەرگی فەرمی دەچێت. هەمومان ڕەش لەبەر ئەکەین بۆ ناسینەوەی سەتڵەکان. هەروەها دەمانەوێت بەڕووی هەمواندا کراوە بین، تەنانەت ئەو کەسانەشی کە تەنها دەیانەوێت هاوڕێ پەیدا بکەن تا بێن و چێژ لە یانەی ڕاکردن وەربگرن. زۆرێک لە ئامادەبووان یانەی ڕاکردن بەشداریەکانیان دەگەڕێننەوە بۆ ماندووبوونیان لە ئەپلیکەیشنی جوان. ئەزموونێک لەلایەن شارەزایانی جوانەوە لێکۆڵینەوەی لەسەرکراوە. وابزانم بەگشتی هەندێک نائومێدی هەیە لە ئەپلیکەیشنەکانی جوان، هەستێک کە ئەوان هەڵبژاردن، هەرچەندێک کە لەوانەیە باشترین بژاردە نەبن. بەڵام لە جوانی خێرا یا بۆنەی هاوشێوە چاوپێکەوتنێکی ڕاستەوخۆیە. گروپێک کە ئارەزووی هاوشێوەی هەبێت ڕێگە بە خەڵک دەدات بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندی بکەن و گفتوگۆی سەرەتایی بکەن بەبێ بەکارهێنانی تەلەفۆن وەک نێوانگیر. ستیڤ کۆڵ دامەزرێنەری ئاپەکە دەڵێت یاتر لە 1200 کەس گەشەی کردووە. لە ڕاستیدا ئەوە گەورەترین بۆنەی سەڵتەکانە کە تا ئێستا لە شاری نیویۆرک تۆمارکراوە و لە ڕاستیدا هەموو هەفتەیە ئەو ژمارە پیاوانەیە دەشکێنین لەگەڵ بەردەوامبوونمان لە گەشەکردن. بەشداربووان نزیکەی 3 میل ڕادەکەن. هاوکات بژاردەی ڕۆشنێکی کورتریان هەیە لە چەندین باریشدارا دەوەستن بۆ ئاشنابوون بە یەکتر. بۆنە گەورەکە بیرز ئافتەر کە هەموومان لە یەک باردا کۆ دەبینەوە و تەنها گفتوگۆ دەکەین. ئەمەش زۆر خۆشە. کۆدتۆ لە زانکۆی بۆستن دەڵێت چاوبەیەک کەوتن لەسەر بنەمای بەرژەوەندیە هاوبەشەکان ستراتیژیەتێکی کاریگەرە. پێم وایە پەیوەندیەکانی کە لەسەر بنەمای بەرژەوەندیە هاوبەشەکانن درێژەیان پێدەدرێت. جا ڕاکردن یا مۆسیقای ڕاستەوخۆ یا کۆبوونەوە لە بارێکی بیرەدا بێت. بەگوێرەی ئیڤێنت برایت چالەکیەکانی جوانی ڕاستەوخۆ لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە ساڵی 2022 بۆ 2023 بە لە سەدا 42 زیادی کردووە. شایان پاشا بۆ راپۆرتی جۆن هەسۆر دانی ئەمریکا. لە ڕووسیا سەدان کەس لە ناوچەی کالوگا کۆبوونەوە بۆ بەشداریکردن لە فیستیڤاڵێکی هونەر و تەلارسازی. ئەم فیستیڤاڵە زۆر سەرنجڕاکێشە و چەندین شتی جیاوازی تێدا نمایشکراوە. بە هەزاران کەس لە ڕۆژانی شەممە 27 و یەکشەممە 28 مانگی حەوت سەردانی گوندێکی بچووکی ناوچەی کالوگایان لە ڕووسیا کرد بۆ ئەوەی سەردانی فیستیڤاڵی ساڵانەی ناسراو بە ئارک ئارتیستۆیانی لاند ئارت فێستیڤاڵ بکەن کە سەرنجڕاکێشە و بە نمایشی هونەری سەیر و سەمەرە و دیکۆرە بەناوبانگەکانی ناودارە. ئێمە بانگهێشتکراین هەتا وەک پێشەوەی گەنجان نمایش پێشکەش بە گەنجان بکەین. دەتوانین بڵێین ئەمە سەبارەتە بە گەنجانی ئێمە. پێشتر ئەندامانی بچووکی ئۆکتۆبەر بووین، پێشتر پێشەنگی گەنجان بووین، کۆمەنیستی گەنج بووین، دواتر بووینە ئەندامی پارتەکە. تەنها بهێنە بەرچاوت ئەو ڕێگە دوور و درێژەی ژیان کە بڕیمان. ئێمە بە درێژایی هەموو ئەمانە ڕۆیشتین و ئێستا بە بینینی ئێوە دڵخۆشین. بابەتەکەی ئەمساڵ بە ناوی ئێمەیە کە لەلایەن ئەو هونەرمەندانی بەشداری فێستیڤاڵەکە دەکەن لێکۆڵینەوەی لەسەر دەکرێت. سەرەتا هەستم دەکرد کە دەیان بم بۆ شوێنێک کە ئەوان حەزیان لێی نییە و تەنها کات و زیان بەفیڕۆ دەدەم. بەڵام هەستەکەم ئەهەنگێکمان بۆیان ساز کرد کاتێک بینیم هەموو ناوەندە ڕۆشنبیریەکانی ناوچەی کالوگا گربوونەوە. ئەمە ساتە وەختێک بوو کە تێگەیشتم دوای نزیکەی
چل پنجا سال او ایمین به اندازه یکی زور دلخوش دبین به حتن من لگل هاوره کن من با فستیوالا که یش اگل دیارترین نشتکانی فستیوالا که اویا که زیادر لنوی گنج بجداریان تیدا کرد نمایشی راست و خوی تیمی که هاوبشی گورانی بیجانی هوادارانی بسالاچوی نوچه کالوگا بو که گورانی که به نوبانگی مندالانی سوویت به نوی جوانی دوریان پیشکش کرد که تایبت بو به دهاتو هر وها برو پیش چون کشو دیگه یکی خوش و هستکان روشه پیناسه نکرد گلاکانی در برو در تو همو بونکان همو دنگکان زور نایابو نوازن سوتانی بشگ لو کرسته هنریانی که با فستیوالکه آماده کراون لآگری که گوره دا هیچه که لطور آساییکانی فستیوالکه و آمانجلی پیشندانی نمانی جوانی و هر وحا چونتی تی پربونی کات بخیراییه چیروکی فستیوالکه لوکاتو دستی پیکر کاتی گشگ لطلر سازکانی روسیایی بناوی واسیلی شتینین لکوتایی هشتاکانی صدی را بردو دا به بیروکی کواهات گوندی نیکولا لینویتس با دروس کردنی مالک با هنرمندان که بتوانن تیدا بجینو کلو پلکانین با بکرهنانی دیمنی سروشتی دروس بکن. سمکو عزیز دنجی امریکا. از زن لیرش داهاتین یا کتایی برنامه امرومان تا برنامه کیترو کتکتر هر شاد و بختور بند.